ئەم کاتتان باش بەرنامەی فۆکس زۆر زۆر سپاس کە لێرە ئامادەن 2012 ساڵێکی تر هیوادارم بۆ هەموو لایەک باش بێ بێگومان بۆ بەرنامەی فۆکس کە دوو ئەوەنەی تر چالاکتر بن و بچنە ناو ژیانی هونەرمەندان و دوابکەون بە دوای هەموو کارەکانیانە زۆر سپاس کە یەکسەر بە کامێرەکە ئەچن بۆ هەموو شوێنێک ئێستا لای منن. دوو کاری تازم بەدەستەوە ئەویش یەکێک لەوانە لە ئەلبومی فریشتەی میهرەبانم کە لەلایەن ڤین پرۆدەکشنەوە هاتووەتە بەرهەمهێنان و بڵاوکردنەوە تراکی دوانزە بە ناوی چاوەڕوانی گۆرانیەکی سلۆیە هاتووەتە کلیپکردن لە هۆڵندا لە بازار بە پێوە ئەڕۆم و گۆرانیەکە ئەڵێم بەسەر کوڕێکە هەر چاوەڕوانی کردو و نەهات بێگومانەوە مەوزوعێکە بەسەر زۆر خەڵک هاتووە کە لە ناو خۆشەویستیدا چاوەڕوانی هەیە و چاوەڕوانی خۆش و ناخۆشیش هەیە بەم زوانە دێتە مۆنتاژکردن و لە ڤین تیڤی بێگومان بڵاو دەبێتەوە. دووەم کاری منیش ئەوەیە کە کارێکی ئینگلیزیم کردووە لەلایەن گروپێکی بەریتانی بەناوی کۆمپانیای زای ڕێکردز و ڕسپێکت میوزیک ئەوان گۆرانیکەیان بەرهەم هێناوە و کلیپیشیان بۆ کردووە بە ناوی I am Open Your Eyes بە ناوی هەموو گۆرانیەکە هەدەفی ئەو گۆرانی ئەوەیە کە ئافرەتان لە ڕۆژهەڵات کە دووەنەی تر زیاتر چاویان بکەنەوە کە کوڕان ئەبێت بەسە ڕێگەیان لێ بگرن بتوانن ئیش بکەن لە تەنیشتەوەی کە دایک بن یان خوشک بن یان هاوڕێ بن بتوانن کار بکەن و بخوێن و شەهادەکانیان بهێنن گۆرانیەکە بەسەر ئەوە ئەڕوات و لەلایەن گۆرانکەی کە خۆشی کوردە لەحنەکەی بۆ دانراوە و لە لۆس ئەنجلس ئەمریکا گروپێکی زۆر زۆر بەتوانە بە ناوی Nothing Under a Million NUM گۆرانەکان پرۆدوس کردووە و ئەوەی کە ڕاپی تیاکە کوڕێکە بە ناوی تەن شۆت کلیپەکە لەلایەن مایک ستاتیک کلیپ کراوە لە هۆڵندا یەکێک لە سەماکارەکان کوڕێکە زۆر زۆر مەشهورە ئەو لە بەرنامەی سۆ یو کن دانس کە لە MBCش ئەیکات ڕقم یەک دەرچوو ئەو کوڕە زۆر زۆر مەشهور ئەو سەمایەکی زۆر زۆر جوانمان بۆ ئەکات هیوادارم بە دڵتان بێت بێگومان بێگومان کە چۆن وکو هەموو جارێک وتومە ڤین تیڤی ڕۆحی من هونەرە و ڤین تیڤیش ماڵی هونەری منە بێگومان بێ پرسیارکردن بێش ئەگەر بتانێ ئەو کلیپە ببین ئەبێ سێری ڤین تیڤی خۆشەویست بکەن. و هەر دیسان دەشنێ دا دیار کرن کو ساڵا 2011 ساڵەکا نەخۆش بوو بۆ وێ دا پێ ڤە بزانین کا چ تشتن بوینە ئەگەر کو ساڵا 2011 بیتە ساڵەکا نەخۆش بوو دەشنێ مڕان. 2011 ئەتوانم بڵێم ساڵێکی زۆر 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 ناخۆش بوو بۆ من ساڵێکی پڕ لە چاوەڕوانی بوو ساڵێک بوو کە دۆستی زۆر زۆر عزیزم لێون بوو ساڵێک بوو کە بڕیارمدا من ئەبێت بەرەو ڕێگایەکی تر بڕۆم ئاسان نییە هێشتر لەو ڕێگایەم کە ئەمەوێ یەکەم درگای بکەمەوە زۆر زۆر ساڵێکی سەخت بوو ناخۆشیم زۆر بینی بەڵام لە هەمان شێوەش خۆش بوو کە ئەلبومی فریشتەی میهرەبانم بڵاو بۆ لەلایەن ڤین پرۆدەکشن و کلیپی جوانم بۆ کرا بە تایبەتی کلیپی دوامەکەەوە ئێستش بڕوا ناکەم ئەو کلیپە جوانە کلیپی منە. و ناخۆشی لە هەمووی ناخۆشترەوە بوو کە مانگی نۆ جەژنی لەدایکبوونی برا بچکۆلەکەم کە تەمەنی بوو بە سێ ساڵ هەم دیس لە کیسم چوو هیوادارم 2012 خەرێکە هیوادارم 2012 ببێتە ساڵێکی خۆشی بۆ من بۆ هەموو گەلی کوردستان بۆ بەرنامەی فۆکس بۆ ڤین تیڤی کلیپی باشتر و جوانتر بێتە دروستکردن من زۆر چاوەڕوانیکی زۆرم هەیە لە 2012 لە بەروی کە زۆر زۆر سەختیم بینی ناخۆشیم بینی ئێستا ئەمەوێت بتوانم میوەکە لە دارەکە لێ بکەمەوە لە 2012 هیوادارم جەماوەر هاوکاریم بکات میدیاکان هاوکاریم بکەن سپاس بۆ ئێوە سپاس بۆ بینتی. هەر دیسان ئدگەلە گۆڤارا ڕۆژنامە دا هات بۆ بەڵاڤ کرن کو دەشنێ مڕاد دێ پرۆگرامەکێ ئد تیڤیان پێشکێش کەتن دا پێڤە تەماشای دەشنێ بکەین و ڕاستیا ڤێ چەندێ بزانین. بەڵێ بێگومان هەتاکوونە ئێستا زۆر لە ڕۆژنامەکان هەر دوای ئەوە ئەکەوتن دەشنێ خەریکی بەرنامەیەکە زۆر تەلەفونیان ئەکرد ئایا ئەمانە بزانین ئەمەی لە کوێیە ئەم بەرنامەیە چییە ئەیکەیت من چەند ساڵە ینی هەموو کەس ئەزانێ من پێشکەشکاریشم و زۆر جاریش وتومە. ڕۆحی من هونەرە و فکریشم ڕۆژنامەنووسە ئەو بەرنمەیە ڕاستە بەڵێ خەریکی بەرنمەیەکم بەڵام هێشتر دیار نییە چۆنی ئەیکەین چۆن نابێت لەبەر کە بەڕاستی ئاسانیە کارکردن بە تایبەتی بەرنامە لە تەلەڤزیۆن بۆیە ئەمەوێت جارێک بوەستم بزانم بەرەو کوێ ئەڕۆ چۆنی ئەکەین چۆن نایکەین بەڵام هیوادارم هەموو لایەک بتوانێت پشگیریمان بکات. لەبەرکەوەش بەشێکە لە ژیانی من هەر ئەوەنە ینی خەریکین بەڵام جارێک ئەبێت.